کەی مادەی هۆشبەر سەری هەڵدا؟ مادەی هۆشبەر مێژوویەکی دێرینی هەیە. میسریە کۆنەکان، یۆنانیەکان، سینیەکان، سۆمەریەکان پێش 5,000 ساڵ بەردەم و پێش زاین مەوادی مخەدیریان بەکارهێناوە. وە دەتوانین بڵێن بە گشتی بۆ دوو مەبەستیش بەکاریان هێناوە. مەبەستی یەکەم بە مەبەستی پزیشکی بووە، مەبەستی دووەمیش بە مەبەستی وەرگرتنی نەشئە و سەرخۆشی بووە و هەتاوەکو ئێستاش بەردەوامە. و هەروەها دەمەوێت ئاماژە بەوەش بکەم بەپێی ئامارەکان، ئامارە فەرمیەکان بە تایبەت مەبەستمە، مادەی مخەدر لە نزیکەی 170 وڵاتی جیهان لە ئێستادا بەکاردەهێنرێ وەکو پەتایەکی سەردەم هەژمار دەکرێت و نزیکەی 200 ملیۆن معتاد لە ئێستادا لە جیهان هەیە و بەداخەوە ڕێژەکەشی ڕۆژانە بەرەو زیادەیە. و ئەوەی کە زۆر پێم مهم بوو پێم خۆش و ئاماژەی پێ بکەم ئەوەیە کە پێش ساڵی 1990 بەپێی زانیاریەکانمان کە دەستمان کەوتووە تەنها 2 کەیس هەبووە تۆمار کراوە لەسەر بازرگانیکردن بە مادەی هۆشبەر، کەچی بەداخەوە لە دوای ساڵی 2003ەوە بە تایبەت هەتاوەکو ئەمڕۆ لە بەرچاومان ڕوونەکە بە ڕێژەیەکی زۆر زیادی کردووە.